سڵاتان لێ بەبینەرانی عەزیز، من لەیلای شعبانیم و بۆ پێشکەشکردنی یەکێک لە بەرنامەکانی ئیسکرا هاتوونەتەوە خزمەتتان. 25 نۆڤەمبەر ڕۆژی جەهانی مەحوی خشونەت عەلەیهی ژنانە. لەم ڕابطە ئەمانەیە لەگەڵ میوانی بەرنامەی ئەمڕۆ بەرنامەی ئیسکرا نەسرین ڕەمەزان عەلی سەبارەت بەم مۆزوعە قسە و باسکەین. نەسرین ڕەمەزان عەلی بۆ بەرنامەی ئیسکرا بەخێرێ. بەسڵام بۆ بینەرگەر خۆشەویست تەلەڤیزیۆنی ئیسکرا. 25 نۆڤەمبەر ڕۆژی جیهانی مەحوی خشونەت عەلەیهی ژنانە. ئێوە لەسەر خشونەت، ئەنواعی خشونەت و چوونەتی خشونەت عەلەیهی ژنان چ بەرداشتێکتان هەیە؟ خشونەت زاویەکان مختلفی هەست. فرە کەس وەختێک لە خشونەت قسە ئەکەی سەرفەن ئێکسترەمترین حاڵەتی تواشاکەن کە کوتەکاری ژنە. ئایسا فرێک لە کارهای تحقیقی کە ئەنجام دەریاگا خشونەت لە خانەوادە فرە بەرجەستەترە تا خشونەتی کە هە لە ناو خیابانە. ژنگەر بۆچە لە واقع خشونەت ئەتوانێت چه بەشگەرێکی بێ، خشونەت ئەتوانێت بەشێکی جسمی و فیزیکی بێ، خشونەت ئەتوانێت ڕۆحی بێت کە بێ ئەوە کە بە قەڵێژێ کوتەکێک لە کارا بێ ئەوە کە دەستێک بەرزۆ بێتەوە بینی ژن بە عنوان ئەو مۆجودەکە جنس دووەمە و تەبعیز لە ڕابطەتەک ئەوە هەست ئەکات بەوە کە تحقیر بکرێت. حەقی نەبێت هەتا حەق دەخاڵەتی نییە لە تەربیەت مناڵەکەیە. حەق دەخاڵەتی نییە لە ناو ماڵێکە وا هەن گەرێکیانە فەرزەن ماڵێک بسێنن. خودە ئەمە وەختی تواشا ئەکەیت ممکنە لە جامعەیەکی ئیسلامزەدا فرە پێ تەوەجۆ نەکرێت. خۆشبەختانە وەختێکە تۆتیت لە جامعەی ئوروپاییە زندگیەکەی ژنان بە بچووکترین چێت بە قەڵێژێ ئاشنایی خۆیان تەک حقوق خۆیانە تەک حەقی کاوا هەسیان ئێژە پێژێ ئەم مەرزە تا ئێرە حەق منە و لێرە وەختی کە فەراتر ئەچێت ئەوێتە خشونەت عەلەیهی ژن، خشونەت لە ڕابطەی زەناشوویە. خشونەت فرە کەس ممکنە ئەم سوالێکیانە بێت مثلا لە ڕەوابط زەناشوویە چۆن ئەتوانێت خشونەت وجودی بێت لە حاڵێکە طبقە ئامارگەرێکە لە ئێرانە لە دانشگاگەرە کە ڕشتەی تەعلیم و تەربیەت ئەخوێنن بێسڵاح دەریاگە دەرەوە فرێک لە ژنان هێشتا ئێرادەی ئەوە کە بێژن بە شەریک زندگیەکانیان ئێمە ئامادەگی ئەومانە نییە وارد ڕابطەیەکی جنسی نیسیان و خۆیان فرەتر ئۆبیەکتێک دائەنن کە ئەتوانن پیاگ ئەتوانێت هەر دەیەقا لە وجود ئەم ژنە ئیستفادە بکە. ئەمە خشونەتێکە لە ئەین حاڵاتوانی بێژێمە تەجاوزە لێرە بە تەجاوزێنێ لە کشورهای ئەوروپاییە وەختی کە ژن ڕازی نەبێت بەوە کە ڕابطەیەکی جنسی بێت بە تەجاوز دایەن و تەجاوز خۆی خشونەتێکی گەورە نسبەت بە ژنان تەحمیڵە کردێت بە ژنە. بنابراین ئێمە توانین بێژین خشونەت ئەو خشونەتەسا کە لە ناو خانەوەدا هەست، خشونەت لە ناو جامعە هەست. خشونەت لە ناو جامعە بە چ شکلێکە ژن تێتە خیابان هیچ ئەهمیەتێکی نییە. بەتایبەت لە کشورهای ئیسلامزەدا ئێمە فرتر شاهد ئەمنەوە خشونەتینە کە تێتە دەرەوە لە ناو جامعەیچە ئەمنیەتی حتا پۆلیس کە زاهرەن ئەمنیەت شاهربەندان قەرارە تەئمین بکات خودە ئەم پۆلیسگەرە ئەوەنە نیروی کە خشونەت عەلەیهی ژنان بەکارەوەن بەخاترەوە کە حیجابی تەکمیل نییە بەخاتر ئەوە کە قەوانینێکە وا دانریاگە لەم کشورهای ئیسلام زەدا مغایر ئەو قەوانینە خەریکە ڕەفتار ئەکات. خودە ئەمە خشونەتێکە کە لە جامعە هەست. یعنی من ئەتوانم بێژم لە بەدوە تەوەلد جنسیەت مؤەنەث ژنە شاهد ئەوە هەیە کە
ژنان مورد خشونت قرار گرفت. اتفاقا بلو که خریب بینم برنامه نظرت که به نکته جالب خدای و اشارتان که بیشتر که وقتی که منالک کنیش گوید لو جامعات دنیا من نجم بستی نام با کل جامعه و منتال فریق لخانواده گرا وقتی کنیش کت دنیا پی خوشحال نین با ونو پیان وای که نیروی کارک نیه کمک باوکی نیه نچه کار بکد و مورد تبعیض قرار ادرگید خود اما روحیه بالحظ روحیه و بالحظ جسمیه و اما نالا تحت فشاره اوین خشونت بمشکلیشه خریک خوی نشان اد وقتی جامعه هیچ هینکی باید دانند قوانینی که حمایتی کرد با عنوان جنی که بالغ کتیت درو حق طلاقی نیه حق سرپرستی منالی نیه لکشورهای اسلام داوا بتایبت سیم برنامه که من فراتر لسر جامعه ایران و بتایبت جامعه کردستان که سنت های عقب مانده که مکانتیا موجوده خشونت چون اتوانت خوی نشان بد لقتلگر ناموسیه قتڵی ناموسی و خۆکوژی ژنان بۆچی ڕۆژ بە ڕۆژ بەجێەوە کەمتر بێ و لێمە شایدین ئاماری چوەتە سەرەوە ئێوە بە نەزەریەوە دەلیلەکانی لە چی ئابینن؟ سوال والله شرمان که با که جنان کلن دارای او حقوقیه او حقنین خشونت لبد به تولدیو پی تحمیل اکرگید تک خشونت آشنای اکن یعنی فریق لچتکن که امروز بینیم مقایسه بکن بو جنگر لو جامعه چتیک امریکی طبیعیه بوچه قتل های ناموسی مثلا آماری اچیت سر بوچه خودکشی آماری اچیت سر ل جامعه وکو ایران و بخشن اجم برنامه ایمت تایبت با کورسانه بوچه لکورسانه آماره فراتر اچیت سر بشه که من عمل چاو خود مردم نمینن چاو حاکمیتی که ایمینن که تو قوانین کانی زن ستیز علیه جنه اما وقتی مقایسه کن تکرم جامعه و امتیاز زندگی کن لهر محلی که خانه امنیک هست وقتی که جنک مورد تعرض قرار اگرگید به هر دلیلک اتوانت زن بات ام محله ولا محله نگهداری لی اکن بلحاظ پزشگری که تیم بلحاظ روحی روانی و کاری لسر کن صدمات کدیگیه آسیبگری کدیگیه که بتوانن بقول جه بیتر نصر نرمی که عادی لزنی ولی لجامعه وک ایرانه نه خانه های امنیک و هست نه قوانینی هست که بتوانی جن حمایت کن جن لو جامعه اگر فرزنه جم ازدواجی نکردوید و رابطه کی تگرافی کرکیا بید مسئله پرده بکارد به نظر من معضلک گوری جنان لجامعه ایمان هست بارها شاهد بودیم به خاطر وکه رفیق کری بوده یا هر چیزی پرده بکارتی لدست داغه نه توانی که با نتیجه بگین که ازدواج کرد کنیشی که مجبور بوده خودکشی که حامله بوده نخواسته مجبور بوده خودکشی که امانه دلایلی که لعین حالا اما اتفاقا من پیمای اخرانی اشاره کن به مکه آمنه محمدی چند منگل موبر توسط براکانی و باوکی ای کجن دوای ایجن سکتی کردگا این دفنی اکن خوشبختانه لعین حالا منشه اما چه بیجم که جنبش آزادی جن و بتابت لکردستان بخش واقعا شرایطی فرا متفاوته جنان کفتک نشون ام پرونده
و جسدەکەیان دووبارە دەرهاوڵگە کار بۆ چکاپیان کردگە متوجه بووبن کە ئەم ژنە ئیستقەلبی نەگرگە و بمرێ بەڵکو کوژیاگە یعنی هێشتا ناموس هێشتا بە قۆڵەژێ ژنەوێتە ناموس پیاک خانەوادە قوانینیش ئەمە فرەتر بە ئیسلاح ساپۆرت دەکات ئەمسەکە ئەم ئەمارە فرەتر ئەچێتە سەر ژن لەو جامعە هیچ ئەمنیەتێکی نییە هیچ قانونێکی هیچ تەسبیب ناوێت کە ژن حمایەت بکات ئێمە ئێژم بارها بە بەکەرات شاهد ئەمە بووگەن خودە قوانینێنە سەنگسار و ئێدام ژنانە ئەگەر رابطێکی خارج لە ئەزدواج نسیم ڕەمەزان عەلی بە نەزەر ئێوە لەناو قسەکانتانەوە زۆرتر بە قانون ئیشارەتان کرد بە نەزەر ئێوە قانونانە لەکوێوە سەرچاوەگرێن چۆنەکە لەناو وڵاتێکە هەمچین قانون هەیەکەیە بەرچە ئەساسەم قانونانە نووسیوە ئەم قانونانە حکوومەتێکی سەراپا ارتجاعی مەذهبی و بەرئەساس قوانینە 1400 ساڵ لەمەوبەر و حتا گاهەن نەتەنیا ئەو قوانینە بەڵکو هەرکە هەساکە شتێکی بۆ خۆی دەرهاوردە و کریاگە قانون ئەوە کە ژن ئەشێ بچێتە ماوە من پێم وایە بەخراون نییە بەم نوکتەی شارەکەم دروست لە ئاستانەی ئێمە هاین لە ئاستانەی 25 نۆڤەمبر کە ڕۆژ جەهانی مەحو خۆشونەتە هەست لە دنیا سەمینارها کۆنفرانسها خود دەوڵەتگەر تەشەکولهای ژنان ئاماران کە چنی خۆشونەت عەلەیه ژنان لەو وڵاتە هەست کە چۆن ئەشکال مختلف تکا مبارزە بکەن لە ئێرانە سەر تیتر گۆرەی ڕۆژنامەی ئارمان دریاگەکە ژنان ئەشێ بچنە ماڵەوە هەقیان نییە لە دەرەوە کار بکەن خۆدە هەرەمەکە ژنە کاتە ماڵەوە یانە شتێک وا لە تیتر ڕۆژنامەکەیە ئەنووسێت بالاخرەمە خۆشونەت بە جنایەت منێژم جنایەت عەلەیه ژنانە ئەکرێت لەو جامعە یعنی قانون توسط مردم یا توسط ژنان تصویب ناوێت توسط خود سەردەمداران ڕژیمە کە بالاخره ئەگەر بۆیان بکرێت مبارزاتێک نەبێت لەو جامعە کە ژنەکاتە ماڵەوە فرەتر ژن بە عنوان وەسیلەیەک تواشاکات کە زادوەلەد بێت و بتوانێت نەسڵ بەشەریەت لە دیدگای ئەوە ئەدامە پێیاکات ژن نە مۆقعیەت ئێستا جامعە لە دید ئەوانەوە نە ئینسان هەساوە کردێ ژن ناقسڵ ئەز عەقڵە حتا لە قوانینیش وەختێکە ژن شەهادەت یا ئێرس ژن هەمیشە نیمەی پیاک هەساوە کردێ بنابراین قوانین حکوومەتێکی ئیسلامیە و قوانینێکی مەردسالارانەس لەو جامعە مەنفەعەتێکی تیا نابینی بۆ ژن توندوتیژی هەر لە بە نەزەریەوە هەر لە وڵاتی ئیسلامیەکانە هەیە لە وڵاتەکانی ترە ئەوروپاییشە ئێمە ژنان هەر لەگەڵ توندوتیژیە ڕوبەڕووە بن لە ئەوروپا ڕاستی گەرەکە کەمتر تۆ شاهد خۆشونەت لە دەرەوەیت وەختێک کە مێژین لە کشوەرهای ئیسلام زەدە بۆ بوونەوە ئایسل لە ئەفغانستان معلوم نییە سم بۆچە ژنەکان سەنگسارەکەین ژنەکان مەجبورن حجاب بکەنە بەرێنە لە قوانینێک وا لێرە هەست لە ئەم کشوەرهای ئیسلام زەدا هەست لە ئەوروپا خۆشونەت بەڵێ هەست من پێم وایە کە زمانێک تۆ ئەتوانی بێژی خۆشونەت مەحو ببێت لە جامعە حقوقێکی کامەڵان بەرابەر و ئەتفاقەن سیستەمهایەک بێت کە حمایەتێک فرەتر کات لە ژنەکان ئێمە لە دەهەی هەشتا شاهد مۆقعیەتێک لە دەهەی 67 میلادیە جنبشێکی گەورە و عەزیم ژنان لە خیابانە بوون لە دەهەی هەشتاونەوە ئەم جنبشە عەقەبنشینیەکە جنبش ئازادی ژن هەر بۆ بۆنەوە ئەبینیت لە ئیداراتە شاهد خۆشونەت هەیە منتاژم خۆشونەت لێرە متفاوتە ئەتوانیت بە دیدێک خۆشونەت هەست لێرایژێ
ئەگەر پیاگێک لە محیط کارەکەتە هات دەستی دا بە بەدەنتەوە ئەمە خشونەتە لە سوورەتێکە لە جامعەی ئیسلامدادا ئەوە خشونەتەکە واقعاً وحشیانە بیرتەچێتەوە مەرزەکان کامە خشونەتە کامە نییە لێرە ئێژێ کەلیمەیەک یا تۆهینێک بە تۆ کریە لافزی خشونەتە بنابراین هەر لەمەوە بیرە خشونەتە ولی لێرە یەک مەسەلەتر کە فرەتر بە چاوەخواتەویش خشونەت هێنا خشونەت لە ماڵەوە هەست کە بێسڵا ئەم خشونەتە فرەتر لە جانب پیاک ماڵەوە هەست ئامارێکە تقریباً 2 ساڵ لەمەوە بەردەریە فەنلاند جز و کشوەرهایەک حەساب کردە کە لە ئەوروپا فرەترین خشونەتە خانەوادەگی ئەلەیه ژن لە ماڵە هە لە جێرەیانە ژنگەرێکە ئەلارەغم ئەوە کە بە قەڵێژن قوانینەکان تا حدودێک شناسنەوە تا کەمتر لەم قوانینە ئیستفادەکەن بۆ ئەوە کە نێڵن خشونەت ئەلەیه ئەو ئیستفادە بکردی ئێژم وەختێک تەعبیرەکەیژی لێرە ئێژێ ئەگەر تۆیان بە خاتر ئەوە کە چاخ بوویت جوان نەبوویت یان نازانم حتا شکل زاهری تۆ شتێکیان پێتوێت ئەمە خۆشونەتە و خۆدە ئەمانە جزو ئەو ئامارەسە کە ئەمان بە حەساویکردن خشونەت ئەلەیه ژنان یا مثڵەن شەریک زندگیکی بێت تۆهینێکی پێ بکات مثڵەن بێژێ پێوێژێ بڕۆ خۆت لاغڕۆکەرەوە ئەمە خشونەتە لە جامعەی ئێرە ئەلەیه ژن بەرعەکسێژمێژم لە جەوامە ئیسلام زەدا ئەوە خشونەتەکە ئەلەیه ژن وحشەتناکە کە ممکنە کەسێک گوێچکە ئات یا بیبینێت بێژێ ئێوە کێ خشونەتێژێ بڕۆ لاغر بەرەوە جێ مەسەلەی لاغری دەخاڵەت لە ئەمرتوە کە تۆ چۆن هەڵەسی چۆن دائەنیشیت ئەمە خشونەتێکە ئەلەیه ژن بە کارە بەرگێت لەم جەوامە بە بڕوای ئێوە ژنانە بێت چی بکەن دژ بەم توند و تێژیە من پێم وایە کە ژنان لە ئێرانە تا ئیستا باش توانیانە زاهر بن لە ئەین حاڵە حەزەکەم لێرە ئەمە بێژم کە دەست تەک تەک ئەو فعالینە ئەو ژنگەرە کە لە مقابل قوانینێکی واقعاً کامڵەن ئێرتجاعی و هارە و وێساک نەسەوە نەچوونە ماڵەوە لە سەردان بەسەر کار هاتن جمهوری ئیسلامی گەرەکی بوو ژنان کاتە ماڵەوە نەیانتوانین ژنکەنە ماڵەوە ژن لە دەرەوە بوو ئێترازیان کرد و ئیمڕۆژ وەختی کە ئێمە تواشا ئەکەین هەر لە مەسەلەی بنیامەژێ سادەت هینکەین حوزور ژنان لە بازار کارە حوزور ژنان لە ئەرسەهای فەرهەنگیە هونەریە سینەماییە ئەمانە تواشاکەی بینی کە ژن مقابڵەی کردە کافیە بە نەزەر من کافی نییە من پێم وایە کە لە هەر گۆشەیەک لە ئێرانە ئەشێ دەیان تەشەکۆلی ژنان بن و ئەشێ ژنان بە ڕەحەتی بێن قسەی خۆیان کەن دەرد خۆیان بێژن و خەهانەوە بن کە وەزعیەت و قوانین بە نەف ئەوان تەغییر بکات ئبتکارهایەکی فراتوانن بەکاربە من حەزەکەم لێرە شتێک بێژم ئەویچەوە کە خود یانە پەنجشەمبەی گوزەشتە جەماعەتێک لە فعالین جۆنبێش ژنان چوونە سەر خاکەکەی ئامنە محەممەدی بێسڵا شعار بەدەستیانەوە بۆ سوخانڕانیان کرد من بەڕاستی حەزمە کرد کە لێنا دەیان ژن کە لێنا بوون هەر کامێکیان بەهاتان دانێک لە دەردەکان خۆیانیان بوتەن ئەو ژنە کە بە زۆر ئەدرگێ بەشوو ئەو ژنە کە واقعاً تەعەڕز بە گیانی ئەکرگێ ئەو ژنە کە مۆردە تاقیە قەرارەگرگێت و کل ئەمانە ڕەت دەدرگێتەوە بە حکوومەتێک وانە هەست ژنەکان بەهاتان قسەیان کرد متەئەسفانە ژنەکان
نەهاتن قسە بکەن نەهاتن لە دەردەکان خۆیان بێژن و هەوڵ ئەم دەردگەریانە ئەوە کە چنێک بێحقوقن لەو جامعە ئەتوانن لە ناو مەحەلەکانە ئەتوانن لە محیط کاریانە ئەتوانن لە دانشگاکانە تەشەکولگەر خۆیان دروستکەن ئەتوانن سەر ئەوە کە خاص دەرونیە جەمع بێتەوە بۆ تا شرایط بە نەف خۆی تاغیر بە کەس ناتوانێت مانە ئەوە بێت وەختی کە ژنێک ئێژێت من گیانم ها خەتەرە ئامنە محەممەدی چووگە لای ئۆرگانگەر دەوڵەتی وتیگە گیا من ها خەتەرە بە دەوڵەت تەوەجوی نەکردگە بە مەسئلە و ئەمە توانێت کێفەرخاستێک بێت ئەلەی جمهوری ئیسلامی و مەسئولین و ئێژم لە هەر کوێنێکا کریا جەمع بنەوە تەشەکل خۆیان دروستکەن و تەلاشکەن بۆ کە شرایط بە نەف خۆیان تاغیر بە بەس خۆش بە لەسینەوە بەزانانیەوە مەمنون لێەوە کە لە بەرنامەیە ئێمە شرکەتتان کرد هەروەها لێەوە بینەرانی عەزیز کە تا ئێستا هاوڕێمان بوون ڕۆژ و شەوێکی خۆشتان بۆ ئارەزوو بکەم